هاوکارانمان ڤیتێکیان بۆ ئامادە کردووین. پیاوێکی بەتەمەنە بۆ ماوەی زیاتر لە 20 ساڵە خەریکی چاککردنەوەی ئامێری درومانە یاخود مەکینەی درومانە لە سۆران بینەری دەبین. من ناوم وەستا عەبدولڕەحمانە لە شاری سوێرە دانیشم. وەردا تقریبی لە 97ەوە ئەمە خەریکی ئەو شەیمە هەتا ئێستا بەردەوام لەسەرم. چاکردەوەشێ پەپوولە بێ بەچەی نەخشی بێ زۆر نوعی هەیە هەمووی دەستکەرێک چاچەکەینەوە. ئێدا کە ئەوەی نوێ کە بزانێ کە چشتێکە گە سەربێ دەرنەچێەوە نایکەم لە زەڕێ لە لۆجا دەکەم نەخۆش پێمان دیکە ئەو شتانە. بەیلا ئێستا کە لەمە زیاتر کەسێ بکەوتە لێرە نییە. ئەو تقریبا لە 97ەوە هەتا ئێستا چەند سارەکە تقریبا ڕوو لە 20 ساری بەسەرە بێ. وەلێ لە ڕازی بوون لە خوای بەزیاد بی خەڵکن لێ ڕازیە بێ مشکلەیە مەچێ چا بکەینەوە بەگرێتی ئیشەکە یەکەین ئەگەر لە ئیشی خۆ ئیشی خۆ بگە تێرا نەبین مشەکەی بکەم گرێتیەکە نادم کە لە ڕەمەزای لە کەسابەتی بێر نەکرێ نابی لێ دەبی کەسابەتی خۆ هەر بکەین ئەدا کەسابەتی کە کەسابەتی دەکەین ڕزق عیدی خوایە کە بێ داس وەرێ دا و عیدمە نییە بەس بهێمە ئەمە ئەول بدەین ئەدا خواش لە بەدەستی خۆیتی. وەلا لە سۆران دێ لە ئەزمەرا دێ لە ڕاینێ دێ لە هەولێرە دێتەوە لای بازارێ دێ لای گۆڕەتێ لای سیدمەتقەی سیدەکە لە هەموو جێشی دێنەوە ئەوی جارە چی هات بجارە پاشی دێتەوە. وەڵای ئەمێگا ئەویشەکە دەست پێ کردە بە خۆی فێر بوو چ شاگرتیم نەکردیە هەر لە خۆ دەست پێ کردە و لە خوای بەزادبی نەجاتیشی هینایە. توانیم دەستم بەو کارێک کرد لە بن دەستی بابم فێر بوویمە لە 2009ەوە دەستم بەو کارە کردی و توانیتم ببمە جێی سیقە و متمانەی خەڵکی. توانیتیشن لەو پیشەی کە لە باوم لەو مایتەوە دەرفەتی کار بڕەخسینم بۆ خۆم و بژێوی ژیانی پێدابین بکەم. زۆر سوپاسی بابیشم دەکەم، زۆر یارمەتی دایمە لەو بوارەی. پێشتر تەقریبی 23 سالم خیاتی کرد. دوای کە لە خیاتی گەڕام لە 93 وە دەستم بە پەنکە چاکردنەکەی ماچینە و ماتۆڕ و هوتی و ئەم ژەم چاکردن هەتا 97. لە 97 ئیشەکە دراک عاسێ بوو بەس بە چلم هێشتەوە ئیدیکەم هەموو نەکرێ چی دیکە نەکرێ لە ساشۆری خەرچێ بوو لەسەر ئیشی ئیزور. جوانە هەدا هەر قیاسەشی جوان هیناوە ئەوە تۆ پیشکاوە تۆ پول لێ گۆڕی بە قیاسەشی جوان هیناوە. Thank you.